من ناوم پەوێن فایەقە، دانیشتووی هەریرم، تەمەنم 15 ساڵە، پۆلی دەی زانستیم. الحمدللە لە تەمەنی 4 ساڵەوە هاتوچۆی مزگەوتم کردووە لەگەڵ باوکم کە زۆر زۆر سوپاسی ئەکەم کە منی لەو تەمەنە بچووکەوە هێناوە بۆ مزگەوت. هەروە دەستپێکی قورئانەکەشم لەلایەن مامۆستا بەختیارەوە بوو، یعنی زۆر قەرزاری ئەوم بەڕاستی. لەلای ئەو توانیم ختمێک بکەم و هەروە زانستە تەجویدەکانیش بخوێنم. دواتر لەلایەن مامۆستا برزۆ کە لێرەوە زۆر زۆر سوپاسێکم، هەموو کات خۆی بە قەرزار زانم، چەندین بابەتە زانستیەکان وەکو بۆ منە زانستی تەجوید. بەڕاستی یەعنی تەجوید شتێکی زۆر زۆر گرنگە، الحمدللە فێری کردووم، و هەروە تەفسیر و هەروە عەقیدە. ئەم بابەتانە ڕۆژانە هەر هەفتیانە بەمە ئەڵێت. بەخۆی سەوتی قاریئەکانم ئەوەی کە پێم خۆش بێت پێشەوا قادر کوردیە، شێخ وەلید ئیبراهیمە و هەروەها ڕەعد محەمەد کوردی. بەڕاستی یەعنی بەخۆی لەحنە عێراقیەکانم زۆر زۆر پێ خۆشە و لە چاویان ئەکەمەوە لاساییان ئەکەمەوە. ئێستا بەدەنگی هەڵەس نەسرەدین سوڕەتی الشعراء. أعوذ بالله من الشيطان الرجيم كذبت قوم لوط المرسلين إذ قال لهم أخوهم لوط ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتأتون الذكران من العالمين. بەڕاستی تەجوید شتێکی زۆر زۆر گرنگە، چونکە وات لێ دەکات بەخۆی تەجوید واتە تەحسین، واتە شتێک ئەعنی قورئانەکە زۆر زۆر بۆ جوانەکە، ئەعنی وات لێ دەکات کە بە هیچ شێوەیەک هەڵە نەکەیت لە قورئانی پیرۆزدا. ئەگەر ئێستا ئەعنی بەڕاستی ئەگەر بێت و کەسێک ئێستا بە تەجوید قورئان نەخوێنێتەوە، شتێکی زۆر زۆر بوویتە عەیبە، یعنی شتێکی بوویتە عەیبە بەڕاستی. یعنی تەجوید ئەگەر بێت و یعنی شتەکانی خۆت، یعنی ئەو کاتانەی کە هەیتت لە شتی بێهودا سەرف مەکە، بێت و بابەتە زانستەکان بخوێنە. بەڕاستی یعنی تەجوید بابەتێکی زۆر زۆر گرنگە، پێویستە لەسەر هەموو کەسێک کە خۆی فێری زانست تەجوید بکە. ئێستا بە ناخی قارئێکی کورد پێشەوا قادر کوردی. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا. بەڕاستی بەخۆی قورئانی پیرۆز ئەنی ڕۆژانە دەبێ ئێمە بەرنامەی بۆ دابنێن بۆی تاکو بیخوێنینەوە. نابێت ئێمە تەنها بەس قورئانی پیرۆز بخوێنینەوە، بەڵکو دەبێت کاری پێ بکەین و تەفسیرەکەی بخوێنەوە. بەڕاستی ئەگەر بێت ئێمە هەر بە عەرەبەکە بخوێنینەوە، هەر ئەوە بخوێنینەوە، ئەوە ناتوانین تام و چێژێکی وا ئەنی وەربگرین. ئەگەر بێت ئێمە تەفسیرەکەی لە بخوێنین، ئەوە زۆر زۆر تام و چێژەکەی لێ وەرەگرین. ئەگەر بێت ئێمە بە قووڵی بچینە ناو قورئانی پیرۆزەوە، چەندین بەسەرهاتی تێدایە، ئەوە بەڕاستی هەم چێژێکی زۆر زۆر یعنی زۆر خۆشە و یعنی نەک ئەمە هەر بخوێنەوە، دەبێت کاریشی پێ بکەین. بەڕاستی کارکردنەکە زۆر زۆر لە خوێندنەوەکە گرنگترە. ئێستا سوڕەتی یاسین بە دەنگی شێخ وەلید ئیبراهیم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما أنذر آباؤهم ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. الحمدللە لە پۆلی یەکی ئیبتیداییەوە تاوکو ئێستا کە پۆلی دەی زانستیم هەموو سار پلەی یەکەم بەدەست هێناوە نەک ئەوە بکەم هەنجە یانی بکەم وەڵا مەکتەب لە قورئانم پێ ناخوێندێتەوە بەرێ مەکتەبم هەیە یاخود ئەو شتانە بەڕاستی یانی هەر کەسێک دەست بە قورئانی پیرۆز بکرد خوای گەورە بەخۆی برین دەکا واتە ئێستا من بەخۆی قورئانی پیرۆز دەخوێنمەوە بەڕاستی یانی لە قوتابخانەکانیش پلەی یەکەم بەدەستهێنا هەموو ساڵ یانی مامۆستاکانیش لە مەکتەب پێم ئەڵێن یانی چەندین توێ ئەوەیان کردووە توێژینەوەیان کردووە لەسەر ئەوەی کە هەر کەسێک ئەهلی دین بێت ئەوە سەرکەوتووە. چەندی توێژینەوەیان لەسەر ئەوە کردوە بەڵام ئەو کەسەی کە قورئان ناخوێنێتەوە لای خوای گەورە دوورە بەڕاستی خوای گەورە بەخۆی ئیهمال یەکە بەڵام ئەو کەسەی کە دەست بە قورئانی پیرۆزەوە گری بەڕاستی یەعنی زۆر زۆر سەرکەوتوە هەم لە دونیا هەم لە قیامەتیش سەرکەوتوە. ئێستا بە ئاوازێکی عێراقی سورەتی النور. أعوذ بالله من الشیطان الرجیم. يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار واللە خلق کل دابة من ماء فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء إن اللە علی کل شیء قدیر. بەڕاستی یەک بەخۆم ئامانجیم لە داهاتوو ئەوەیە ببم بە دکتۆر ئیشاڵڵا یانی زۆر زۆر ئاواتم هەر لە منداڵیەوە هەوڵی بۆ ئەدەم کە لە قوتابخانەکەم کە پلەی یەکەمشم بەدەستهێناوە ببم بە دکتۆر بەڵام لە هەمە کاتە کە بووم بە دکتۆر بمە بانگخوازێکیش بەڕاستی یانی هەم دکتۆر هەم بانگخواز وەکو دکتۆر عەبدولواحید کە بەڕاستی هەم دکتۆرە و هەم بانگخوازیشە بەڕاستی زۆر زۆر ئەوەم پێ خۆشە و ببم بە دکتۆر و بانگخواز. ئێستا سوڕەتی فورقان بە دەنگی عومەر عەبدوڵڵا. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا الذی له ملک السماوات الذی له ملک السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقدیرا. ئەرێ زۆر زۆر پێم خۆشە هەم لە کە یانی پیشەی دکتۆر یەکەم انشاللە لە داهاتوودا هەم بانخوازەکەم بەڕاستی یانی کاتوو هنجەت بێنێت و وەڵا من دکتۆرم و مەجالم نیە ئەوە نابێت یانی بەڕاستی دەبی بانخوازەکەش لەگەڵی دابێ و وا لە خەڵکی بکەیت هانی بدەیت بۆی بێتە سەر ڕێی ڕاستەکە صراط المستقیم بەڵام یانی دەبی هانی بدەین بێ خەڵکە بێتە سەر ڕێی ڕاستەکە. تەقلیدی مامۆستا عەتا پێنجوینی سوڕەتی الصافات. اعوذ باللە من الشیطان الرجیم یقول ائنک لمن المصدقین یقول ائنک لمن المصدقین أئذا متنا وكنا ترابا وعظاما أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمدينون قال هل أنتم مطلعون فاطلع فرآه في سواء الجحيم قال تاللە ان کدت لتردین ولولا نعمة ربی لکنت من المحضرین. وەڵا خۆم ئەنی سەوتم هەر یەک سەوتی خۆم هەیە ئەگەنە بەخۆی زۆر زیاتر لاسایی کردنەوە یەکەم ئەنی بەڕای خۆی ئەنی زیاتر لاسایی کردنەوە کەم ئێستا توانم بە دەنگی خۆتان سەوتێک بۆ بخوێنم سورەت الطور. أعوذ بالله من الشيطان الرجيم أفسحر هذا أم أنتم لا تبصرون اصلوها فاصبروا أو لا تصبروا سواء عليكم انما تجزون ما کنتم تعملون ان المتقین فی جنات ونعیم فاکهین بما آتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحیم. سەرەتا من ناوم بەڵێن فایەق عەزیزە، دانیشتووی هەریرم، تەمەنم 14 ساڵە، پۆل نۆی ناوەندیم و لە تەمەنی شەش ساڵیەوە چووم بۆ مزگەوت، لە تەمەنی هەشت ساڵی دەستم بە قورئانی پیرۆز کرد. و سەرەتا لەلایەن مامۆستا برجۆ دەستم پێکرد، زۆر زۆر سوپاسی دەکەم، خۆی بە قەرزار دەزانم و زۆر سوپاسی داک و بابیشم دەکەم کە وەک پاڵپشتێک بۆم بوون، زۆر زۆر سوپاسیان دەکەم هەتا ماوم خۆیان بە قەرزار دەزانم. عەبدولڕەحمان مەسعود، محەمەد ئەیوب، یاسر دۆسەری. تەقلیدی محەمەد ئەیوب و عەبدولڕەحمان مەسعودم کردۆتەوە. سوڕەت عەنکەبوت بە دەنگی عەبدولڕەحمان مەسعود. اعوذ باللە من الشیطان الرجیم. یا عبادی الذین آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون كل نفس ذائقة الموت كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة غرفا غرفا تجري من تحتها الأنهار خالدین فیها نعم اجر العاملین. ئێمە بەخۆ مەم دوورایان دەنگمان خۆشە خوای گەورە و بەهرەی بەمە داوە و داوا لە داک و بابانیش دەکەم کە یانی پاڵپشت بن بۆ مندارەکانیان کە ئەو ڕێچکەی بەرنەدەن چونکە قورئان ئەوی دەست بە قورئان بەگرێ برند دەبێت ئەودی ئەوی دەستی پێوە نەگرێت برند نابێت. سوڕەت مولک بە دەنگی محمد ئەیوب. بسم اللە الرحمن الرحیم تبارک الذی بیده الملک وهو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور. الذی خلق سبع سماوات طباقا ما تری فی خلق الرحمن من تفاوت فارجع البصر هل تری من فطور ثم ارجع البصر کرتین ینقلب الیک البصر خاسئا ینقلب الیک البصر خاسئا وهو حسیر ولقد زینا السماء الدنیا بمصابیح الدنیا بمصابیح وجعلناها رجوما للشیاطین وأعتدنا لهم عذاب السعیر. أعوذ باللە من الشیطان الرجیم یطوف علیهم ولدان مخلدون بأکواب وأباریق وکأس من معین. لا یصدعون عنها ولا ینزفون وفاکهة مما یتخیرون ولحم طیر مما یشتهون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا لا يسمعون فيها لغوا ولا تأثیما إلا قیلا سلاما سلاما.